بەهۆی کاریگەریەکانی وشکە ساڵی و کەمی بارانبارین و بارزبوونەوەی پلەکانی گەرما زۆرێک لە بیر و حەفر و چەمەکانی قەزای پێنجۆن وشکیان کردووە. ئەمەش کاریگەریەکی زۆری لەسەر بەرهەمی ئەم ساڵی جووتیاران دروست کردووە. وەک جووتیاران دەڵێن هیچ ساڵێک هێندەی ئەم ساڵا و کەمی نەکردووە لە سنوورەکەیاندا و حکوومەتی هەرێمیش هیچ پلانێکی نییە بۆیان. دیارە بێبارانی ئەم ساڵەکە زۆر تەکی بە فەلا هەڵچنیوە کەوا بارانێکی کەم باری پار ساڵ کەم باری ئەم ساڵ زۆر لە پار ساڵ کەمتر باری بۆ هۆی ئەوەی کەوا بیرەکان زۆربیان ئاوەکانیان کەم بکە و دابەزێ هەتا گەشتە ڕادەی ئەوەی زۆرێک لە بیرەکان وشکیان کردووە. زۆرێک لە فەلاحەکان هەنێک فەلاحەیە لە تاو بێ ئاوی دەستی لە زەرعاتەکەی هەڵگرتووە یان زۆرەکەی لە عەرزەکەی بایار کردووە لەبەر بێ ئاوی بۆیەوە تەئسیرێکی زۆری کردوتە سەر فەلاح و بەروبوومێکی زۆر کراوە بەڵام بێ ئاوی تەئسیرێکی زۆری کردوتە سەری. ئاوی حەفرەکانمە وشک بووە ئیسێمە لە گوندی وێنن 5-6 حەفرەتایە هەموو حەفرەکان وشک بووە تەماتەمان وشک بووە شوتیمان وشک بووە شوتەکەمان زەرد بووە پارە ناکات یەک هەفتە تا ئەیزەکانە من ئاوی تەماتەکەم نەیاشتووە لەبەرەوە ئاو نییە ئیتر نازانین چیکەن بەس داواکردن لە حکوومەتی هەرێمی کوردستان ئاوڕێکمان لێباتەوە و بەڕێوەبەری کوشتوکاڵی پێنجۆن ڕای دەگەێنێت کە ماوەی لە پێنجۆن وەک هەموو ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان کاریگەری خراپیە بووە بەڵام ئەوەشی نەشاردەوە کە تا ئێستا هیچ پلانێکیان بۆ ڕوبەڕووبوونەوەی کەماوی و لێکەوتەکانی وشکە ساڵی دانەناوە. ڕێژەی بارانبارین لە سنووری قەزای پێنجۆندا بەراورد بە ساڵانی ڕابردوو ڕێژەکە زۆر کەمی کردووە. پێنجۆنیش بەدەرنیە لە چاوناوچەکانی تری هەرێمی کوردستانە بە حکمەوەی لە سنوورەکەمانە هاوڵاتێکی زۆر بەکاری کشتتوکاڵی و خەریکن و پێشببینی ئەوە ئەکرێکە ئەو ڕێژەی ئاو کەم بێتەوە بەبێ پێویست نەبێ بۆ براجوتیارەکان بۆ ئاودانی زەوی کشتتوکاڵەکانیان. بەشێک لە جووتیارانی پێنجوێن بەهۆی نەبوونی ئاوی پێویستەوە وازیان لە بەرەمەکانیان هێناوە و بەشێکیشان بە ناچاری ئاو دەکڕن. ئەمەش تێچووەکی زۆری دەوێت و حکوومەتیش هیچ هاوکاریان ناکات. قەزای پێنجۆن خاوەنی ڕێژێکی زۆری زەوی کشتتوکاڵیە و بەهۆی زەویە بە پیتەکەی بووەتەوەی دابینکردنی هەلیکار بۆ هەزاران کەس. هەروەها ساڵانە بە هەزاران تۆن بەرهەمی کشتتوکاڵی تێدا بەرهەم دێت و پێداویستی ناوخۆی بۆ ماوەی چەند مانگی دابین دەکات. سوێ محەممەد، کەناڵی پەیام، قەزای پێنجۆن.